لانە پێکهێنەرەکانی حکومات بەهەمویان خاوەنی 90 کورسی پەرلەمانن. پارتی و سۆسیالیست 36 کورسی و یەچەتی 21 کورسی و گۆڕان 12 کورسی و تورکمان و مەسیحیش 10 کورسی لەگەڵ کورسیەکی ئەرمەنەکان. بەهۆی ئەو جیاوازی لە نێوان کورسی لایەنە حکومران و کورسی لایەنە ئۆپۆزیۆنەکان هەیە، وەک ئەندامێکی فراکسۆنی پارتی دەڵێت حکومەت بۆ 4 ساڵی ئایندە حکومەتێکی بەهێز دەبێت. ئێمە چاوەڕێمان کرد تا ئەوە تاوەکو حزبەکان بەیەکەوە هەموویان بەشدار بن لە حکوومەتدا، و ئەو پۆستانەی بەر هەر حزبێک دەکەوێت بە پێی بەرکەوتەی خۆی بتوانین ئێمە حکوومەتێکی بەهێز پێک بهێنین کە ئامانجی ئێمە کوردستانێکی بەهێز دەکەواتە بۆ کوردستانێکی بەهێز. پێویستمان بە حکوومەتێکی بەهێزە. ئۆپۆزیسیۆن لە هەموو وڵاتێکدا هەیە، بەڵام ئۆپۆزیسیۆن دەبێت ڕەخنەگرێکی بنیاد نەربێت بۆ ئەوەی بتوانێت کەم و کوڕیەکان دەستنیشان بکات بۆ ئەوەی حکوومەت ئیشی لەسەر بکات، نەک ئەوەی کە ڕوخێنەر بێ و زیاتر کارەکانی تێک بخات. لایەنە ئۆپۆزیسیۆنەکان لە خولی پێنجەمی پەرلەمانی کوردستان خاوەنی 21 کورسی پەرلەمانین. نەوەی نوێ 8 کورسی، کۆمەڵ 7 کورسی، یەکگرتووی ئیسلامی 5 کورسی و حیزبی شوعیش 1 کورسی. ئەندامێکی فراکسۆنی یەکگرتووش ئاشکرای دەکات کە لە 4 ساڵی داهاتوو 50 دەخەنە سەر کەم و کورتیەکان و هەڵسەنگاندن بۆ ئەدای حکوومەت دەکەن. ئۆپۆزیسیۆن ئەین ڕەقیبە بین بەسەر هێزی جێبەجێکردنەوە کە حکوومەتە، چووە کاری ئۆپۆزیسیۆنی ئەوەیە کە مراقبەی کارەکانی حکوومەتەکە ئەگەر باشی کرد پێیاڵەیە بێ باشتر بکەیت، و ئەگەر خراپیشی کرد ئەوە بەدیلی باشتری بۆ ئێنێتە پێشەوە کە کارەکان بکەوێتە سەر ڕێوڕاست مۆڕێتمی خۆی. بەراورد بە دوو خولی ڕابردووی پەرلەمانی کوردستان، خولی پێنجەم خاوەن کەمترین کورسی ئۆپۆزیسیۆنە. لایەنە حکومران و ئۆپۆزیسیۆنەکانیش دەڵێن گرنگ ئەوێت 4 ساڵی داهاتوو 4 ساڵی دەرکردنی یاسای باش بێت و حکوومەتیش حکوومەتێکی خزمەتگوزار بێت. ئاراس ئەحمەد، کوردستان 24، هەولێر.